بیتوێن و پشدەری هەمیشە سەوز، گەنجان، لاوان، پێشمەرگە دێرینەکان، کەمەندامانی سەنگەر، ژنان، هاوڕێ و هاوشاریانی خۆم، ئەم کاتەتان باش. ڕۆژی 39 ڕۆژی دووبارەکردنەوەی بەدەستهێنانی دەستکەوتێکی مەزنە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان، ڕۆژی شادکردنی ڕۆحی ڕێبەری کۆچکردوومان هەڤاڵ مام جەلالە، ڕۆژی گۆڕانکاریە گەورەکە و ئاهەنگە مەزنەکەی یەکێتی نیشتیمانی کوردستانە. قەڵای سەوزی یەکێتی هەمیشە بیتوێن و پشدەر بووە و هەمیشە بیتوێن و پشدەر دەبێت. لە بیتوێن و پشدەری سەربەرزەوە زەنگی ئاهەنگێکی گەورەی سەرکەوتنی یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕۆژی 39 لێ دەدەین. بۆ ئەم مەبەستە ڕۆژی 39 بەیەکەوە ڕوو دەکەینە سندوقەکانی دەنگدان، سندوقەکان پڕ دەکەین لە گوڵی سەوزی یەکێتی نیشتیمانی کوردستان. داواتان لێ دەکەم متمانە ببەخشن بە لیستی 105 ی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ بەدیهێنانی ئارامی زۆرترین هەلی کار خزمەت بە ناوچەکەمان و کاندیدی خۆتان بە ژمارە 60 کاروان گەزنەیی لەسەر لیستی هەڤاڵی هێژامان جەنابی مام جەلال.